ئەبو ساڵح ئەگێڕێتەوە ڕەحمەتی خوای لێبێ لە تابعینە، ئەفەرمێ لە زەمانی خیلافەتی ئەبو بەکرا لە یەمەنەوە هاتینە خزمەتی، گوێمان لە قورئان بوو زۆر گریاین. سەیری کەن برایانی بەڕێز، ئەبو بەکر فەرمووی هاکذا كنا ثم قست القلوب، ئێمەش ئاوا بووین بەڵام دوایی دڵمان ڕەق بوو یا دوایی دڵ ڕەق بوو. و مەعلومیشە کە پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وەسەلام وەختێک پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کۆچی دواییە کرد فەرمووی بە ئەبوو بەکر بڵێن بچێ ئیمامەتیەکەیان بۆ بکا بۆ مسلمانە. عائشە ڕەزای خوای لێبێ فەرمووی إن أبا بكر رجل أسيف لا يملك دمعه. ئەبوو بەکر کە باوکی عائشەی ڕەزای خوای لێ فەرمی ئەبوو بەکر پیاوێکە گریان زۆر زاڵە بەسەریە، ناتوانێت فرمێسکەکەی خۆی کۆنتترۆڵ کە. لە ڕیوایەتێکیشا کانە ئەبوو بەکر رەجولا بەکا، ئەگریا زۆر ئەگریا، لا يملك عينيه إذا قرأ القرآن. ئەوجا عائشە فەرمووی إن يقم مقامك يبكي فلا يقدر على القراءة، لەبەرەوە ناتوانێ قورئانەکەیان بۆ تەواو بکە. ئەمە ئەم سەیدنا ئەبوو بەکرەیە کە باشترینی ئەم ئوممەتەیە دوای پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وەسەلام. عبدالله کوڕی شەداد دەگێڕێتەوە ئەفەرمێ سمعت نشیج عمر وأنا في آخر الصف وهو يقرأ سورة يوسف إنما أشكو بثي وحزني إلى الله. عبدالله کوڕی شەداد ئەفەرمێ لە ئاخری ڕیزی مسلمانان بووم کە نوێژمە کرد، گوێم لە هەنی سگدانی عومەری کوڕی خەتاب بوو، یعنی کە بە دەنگی بەرزی ژەگریا سوورەتی یوسیفێ خوێن، گەشت بۆ ئەو ئایەتەی کە ئەفەرمێ ئینەما ئەشکو بەثی وحوزنی ئیلی اللە، یعنی سکاڵا و خەم و خەفەتەکەی خۆمە بەمەوە بۆ لای خوای پەروەردگار.